بابەتی دیکەم لە پاڵەوانی پاسکیل سواری کوردستان کچان یعنی پێشمەرگە بوون بە پاڵەوان و چەند کچاریزانێک لەو تیما لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو لە سعودیش لەگەڵ پاڵەوان لەگەڵ وزارەتی عراق لە پاڵەوانی وڵاتانی عەرەبی بەشداریان کردو و لەوێش ئەنجامی گەورەیان بەدەست هێناوە. یەکێتی پاسکیل سواری کوردستان بە هاوکاری لقی یەکێتیەکە لە هەولێر لە سەر شەقامی شێخ توراس خۆناغی کۆتایی پاڵەوانێتی پاسکیل سواری کچانی یانەکانی کوردستانی بەڕێوە برد لەو پاڵەوانەتێدا و لە سەر ئاستی تازە پێگەشتووانی کچان کە ماوەکەی 25 کیلۆمەتر بوو کچانی پێشمەرگە توانیان لە سەر ئاستی تیم و تاک نازناوەکە بەدەست بێن و جامی یەکەمیان هێنایەوە شاری سلێمانی و یانەی پێشمەرگە سەبارەت بە ئەنجامەکانیان سەرپەرشتان ڕاهێنەرانی تیمی پاسکیل سواری یانەی پێشمەرگە و دەڵێن کە خۆشبەختانە کچانی پێشمەرگە کە لە شاری هەڵمەت و قوربانی توانیان دووبارە نازناوەکان بچنە و جامەکە بگەڕێنەوە بۆ شاری سلێمانی ئاماژەیان بەوەش کردووکە لەسەر ئاست تیم و تاک پلەکانی یەکەمیان لەدەست نەدا و کچانیان پاڵەوان بوون هەروەها ئاماژەیان پێدا کە ئەم تیمە لەسەر ئاسیا وڵاتانی ئاسیا و جیهانیش توانیوێنە پێشتر بەشداری بکەن و ڕکابەر بن و چەندین مەدالیا بەدەست بێنن بەهۆی ئاسبەرزیشیان هەردوو کچە یاریزان زەهرا و سۆزی لە پاڵەوانی ئاسیا ڕکابەر بوون و هەرچی لە پاڵەوانی پاسکیل سواری وڵاتی ئیتالیاشا دووبارە سۆزی وەک یاریزانی ئاسبەرز بەشداری کردووە هەروەها دەڵێن کە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو لە تازەترین ئەنجامی دەرەکیان کچە یاریزانانی تیمەکە لە نیاو لاڤە لە پاڵەوانەتی عەرەبی لە وڵاتی سعودیا پلەکانی دووەم و چوارەمیان بۆ هەڵبژاردەی عێراق بەدەست هێناوە ڕاهێنەر و یەکێک لە کچاریزانەکان لە سپۆرت مەگەزین میوانن قسە لەسەر سەرکەوتنەکانیان ئەەکەن بەخێر بن کاک سیروان بەنیاخان بەخێر بن کاک سیروان وەکو ڕاهێنەری یانی پێشمەرگە سلێمانی و ڕاهێنەری هەڵبژاردەی عێراقیش بێبڵن کە ساڵانێکی زۆرە لە بواری پاسکیل سواری کارەکەی با لە پاڵەوانێتی کوردستان دەست پێ بکەین پاڵەوانێتی کوردستان لە هەولێر ئەنجام دراو ئەم تیمەی تۆ بوو بە پاڵەوان ئاستی پاڵەوانێتەکە چۆن بوو بۆ بچەم قۆناغ بەڕێوە چوو پێشی سپاس جەنابی دەکەم دوێنێ قۆناغی کۆتایی لە شاری هەولێر ئەنجام درا لە فەردی و لە فرەقی پلەکەمان بەدەستێنە باشە چوار قۆناغ بوو سێ قۆناغ بوو قۆناغی کۆتایی دوێنێ بووە دەکا 29 مانگ چوار تیم بەشداری بەڵێ ئاستی پاڵەوانەتەکە چۆن بەراورد بە ڕابردوو ئاستی پاڵەوانەکە باشووە لە خوا بەزیابی باشە لەنیا وەکو یەکێک لە کچاریزانەکان کە لەگەڵ هەڵبژاردەی عێراق شیاری کردووە لەنیا پاڵەوانەتەکەی کە دوێنێ ئەنجامتانا تۆ بە پلەیەکەم بوو ئەمەی باسی ساتی بەدەستێنانی نازناوەکەم بۆ بکەی وە چەندێکە خۆت ئامادە کرد بۆم پاڵەوانێتیە پێشەکەی سپاس بۆیەوە نزیکەی مانگێکم لە ئامادەکاری بۆ ئەم پاڵەوانێتیاکەم و سپاس بۆ خۆ دوێنێ توانین پلەیەکەم دەست بهێنم و بێگومان هەستێکی تایبەتیشمە چەند یاریزان ڕکابەر بوون نزیک بوون لە تۆ نزیکەی 3 بۆ 4 یاریزان 25 کیلۆمەتر پاسکیل لێخڕی چۆن کاتەکانەدا بەش کردبوو کە لە کۆتایی خۆت ئەگەیتە خاڵی یەکەمی بێگومان لە سەرەتای خۆم هیلاك ناکەم و هەموو قوتەکەی خۆم بۆ کۆتایی هەڵەگرم و لە کۆتاییە سەرفێەکە لە چ کاتێک ئازانی کە تۆ ئەبیبێ یەکەم لە نزیکەی 2 کیلۆمەتر کیلۆمەتری کۆتایی لەو کات زۆر بەجێ دەشتت بەڵێ چە ساڵە لەنیا تۆ وەرزشی پاسکیل من نزیکەی 3 ساڵە ئەم وەرزشە ئەکەم باش تەمەنە چەندە 16 ساڵ لانی لە 16 ساڵیەوە لای کاک سیروانی جە کاک سیروان ئەمێ باسی ئەو بکەین کە لەم تەمەنەکەمە توانن بم بە پاڵەوانی کوردستان وە لە پاڵەوانی دیکەشە بەشداریان کردووە ئێستا چەند کچاریزانی ئەم تەمەنە لای تۆ مەشقەکەن ئێستا چوار یاریزان لەو تەمەنەمان هەیە
چوار یارزانه که لنیان لخوا بزیاد به همیان باشترا اولی یارزانه آمده کاریم بو که انشاءالله بو سالی ده هاتو بو بطل عربی بو بطل آسیا چی هی کنزیگ به؟ جب پیش اوی که باسی ده هاتو که الى خر ماوی چند روش رابر دو حلب جارده عراق بجداری کرو لسعودی اما انجی که بلک چه یارزانه کار؟ اما خوی با حکومه وی اتحاد مرکزی تمرکز دسر یاریزانی بچوک دکه بو وی تو چند سال گیاه یاریزانه که بچوک بی بتوانی بو آینده نتیجه شی باشتر بینیتن خوی راستی اگر لطمانی بچوک هینات بو بطل آسیا لطمانی بچوک باشتره بو نتیجه که بینیتن اما تو لگل آن نبی لپالوان بله من زاری لگری آن نبم خوم با لو بطلی زرم خواست بو اتحادی نمتوانی بجداری کم بس بو انشالله سالی دهاتو بطلی عربی مهنه الامارات باشه لنیا باسی سعودی من بفکر وکو شهریزان کی حلب شهر ده عراق کلی بجداری کرد چند ولات لی بجداری آن کرد آستی یاریزان کان کبران بر توی یاریان کرد چون بو بالا نزدیکی دروش پش استابو ل ولات سعودی بجداری بطول عربیم کرد نزدیکی نو ولات بجدار بون و بگمان همشیان آستی کی زور زور باشیان هیا و منافسه منش زیاد لگال ولاتی جزایر و امارات بو و لدوای اون تو آنیم نتیجه سیم بینم به مخوان مدالی برون چند یاریزان بجداریان که لو پارلمانی که تو سیم بی؟ این زیکی بیش پنج یاریزان. بیش پنج. آو چند کیلومتر بود؟ 41 کیلومتر. 41 کیلومتر. آو شونی که یکم جاره تو چیلی و چبرکیه کی؟ لین پاسکیلی آخری تو لگال وانه چبرکیه کی؟ چه جوازی که بله شونی مشکل کانی ارد؟ بگمان جوازی کی زوره؟ چون که تو لکش هوا که ایرانه هاتوی او جادا کنیشان زور زور جواز ترلهی اما ولی من سپاس بخو انجامی که باشم متاسفانه. هنوکو یکم پارلمانی داری کی خوش بود؟ بله. باشه لدوای گرانوت. پرسانی ورزشی ل عراقی که تی پاسکل سواری عراق چی هم با کردن؟ بگم من دست خوشه کی زور باشند لی کردم و وکو دیاریک با دست کوتکم پاسکل کمپیم زور باشه. یعنی سه پاسکل کی نیاد ورگر تو؟ پاسش نیم باله. او پاسکل نیه او پاسکل آنن که ل پالوان تکان باش داری که کار. هر بار پاسکش باش داری بطور که عربی کدوم ل خواب از زبی نرخ خشی باشه. باید 25 گلایه. یعنی ام پاسکل دراوتی باش داری کدومی بو بی خوی؟ بوی بی خوی بس سی بجداری پی بطولاتی دروی پی بکه انشالله بطولاتی ناو خو کوالتی او پاس کلانی که لبازار کانی عراق هی کوالتی کی باشند با پالوانتی بله و تایبت اتحادی مرکزی هنایتی لی ایتالیا تایبت هنایتی بو یاریزانه بو بطولاتی دروی ولاد و زنیم مستوای کی باشی هی ایندی کی باش دبی بو بطولاتی دروا او پاس کلان به هدیه ده یا کم زاری یاریزانی کت پاس کل وگری به هدیه و عکمی بو مستوای کی باشی هوا بوی او پاس کلا بطاوی تا بد مدیا کنه و بولن یا گنجاو. بله، با قیاسی خویتی. چون که پاسکیش قیاساتیه. با راسته. پیشتر لسر چه پاسکیلیک ام مشکل کرد؟ پیشتر پاسکیلی ترمن هبوه، بس او فرقی بود. الومینیوم بود، اما یه کربونه. فور کربونه مواصفاتی باشتره. بوی تا پاسکش هر با قیاسی خوی بود. بوی چه پاسک سواری دست خوشی لسر رو کویانه. چه پاسک سواری دکم او پاسکیلی بدیاری ده. امید چی باشه؟ ایشالا بود دو روش بود طی آسیا بجاری که. تاکسیلوان ل سلیمانیه ل کردستان ل کیه مشق کن ایوا؟ زود زاری ل زاری دوکان. بله. ل زاری مثلا بین عربتو سلیمانی نم زاری ل تبرین دکیان دوکانیان و بی کشوهای کی باشتره برگه کش باشتره. ل ورزی سیستانی شب همان شیو بردم. همان شیو. پاسکی ل کان جورا کانی گنجا و اینی کشاد روز نبله ورزی. نه اگه پاسکی او پاسکی مشقی پیکین تنها بو تدریبه. بله. پاسکی سیباق تایبت فرقیه مثلا پاسی کربن کان داریم بس بوکاتی یاری اساو کی شما که چند سالی پیش تر هبو کلا سر شقا مکان ایو مشتانا کر سیارا کان نزیک تانا کوت نو بله اساو شو شهر ماو بس دور لو لا لا خو بس زار انا مل نادی نوروز بو سارش تایبت من هبو بله او وصل سارش تایبت من هبو اسعاف فی هبو باش یعنی زو زار سار لی ما دور دکوت او بو سلامتی یاری زانه کان باشتر بو استا چون مشق کانی خودتان گنجانی؟ والا استا مشق کانی خودم من هر یاریزانک باشیش خوی تایبت تبرین دکاتن زود سرهای رول من بودن اما لی مشق کی خود انجام داره بس ایشالله یو دارم امسال امیدک منی بسین نادی پیش مرگا درک ایش رحمت لطی پی بکری تو باش کم ل نادی پیش مرگا سرش تایبت مام دن دیسان دست با مشق کان که چون رابر دو چهار دا پازه ساله یعنی وشی نوروز پلی یک کم ل است استی عربو عراق بده سینابو شلا به یوادارم بو سالی ده اینده سین نادی پیشمرگا سال نادی پیشمرگا او کو پهلوان کوردستان بس خلی کوردستان بش داری مانکدوا بله. امید چنده اینه ان شاء الله برس کاکش ما وسا شیرزاد بله بو وی گوتی نسرا و گونسه بو کو بنو خو ممکن بر یاری لسن به گزاری ام تیپا ل ثابت بی لانی و شی پیشمرگا بو پهلوان تی عراقیش بهم بو پهلوان عراقیش بشکم تمنی یک چاری زانکان کلای توهن لا آسی تازه پیگشتوانه بالام با پیشکتوانیش بکاره نه هنی زود زاره بالای ما است مثلا
لنيامن تمني بتشوكا لكاتي بطولات مثلا السعوديه منافسه ياريزانا بيشكوتو كان شي كدوا لبي بلا يستمر تسن ياريزانا كمان هناوا ان شاء الله هم اللي تمن 12 صار حتى 14 صاله اما انا بو حسابي واذا كنت دصل غزمتي باسكل بكا دصل لبردام بلا ياري باسكل سواري شلون لنيات هنا انا باسكل سواري او جابر باخو جاباته لنيات شلون روت كده ورزشي باسكل سواري بيشتري ورزشي كتكت انا خير بيشتر هيج ورد شي كتر من اكر بلا خليا كتابت ما بو ورزش وهاتنا ناو يعني خلي جهاني ورد شي من لكتاب خانه ودستي بيكر كبيستم يعني ورد شي نوروس هيو باسكي سوارنو يا رزان يعني ومش بخوش حالي وبش داريم كردو استلم استي استي اي كسوكار شون هاو كارتن لوي كا باي حزو خليا كي خوت كوتوي لورزشا ولا ولاتاني عربيه وكو چاری زانیک بشداری کردو انجامی کی گور شهناو بگمان پشتگیری کی زور باش مکان بتایبتی دایکم لیرو زور سپاس یکم همیشه پالخشتی منه باشم چون هانی هاورکان تی کو کوتو بین ورزشی پاس کلی کن یعنی اگر بو جاری نه انتوانی معنی اون یک اما کوتای هات وانا هولدان هولدان و ان شاء الله لا دهاتو شهر زان زور باش تری جنناو باش لنیا دوهمی پرسیار بو تو خونی دهاتو تو چی تو لورزشی پاس کلی بگی بچی خوانی من بودات و هیوادارم بتوانم نزنی بطل آسیا بدس بهنم و بش داری بطل کانی آسیا بکم. باشه سرکوتو بیک اکسیران دو پرسیدش بتو، ام خوانی لنیا اتوان ری به چند سال بدی بید که همو آسان کاریکتام بکری. بله، اوی راستی بی امیدش چی باشی هیا سرتاش بعثم که اتحاد مرکزی یکی پاسک سواری هیز هتا است هیز پاسکش نی نه هیز زیاری زنف و اول که کرکانش مدالیان هی نبود یکی پاسک سواری دلیان پی خوش نبود بوی دلیان با کسی کرده چی مهر بجارد عراق و شهر سلیمانی دلیان پی خوش بود بوی امیده چی گش بینیه با سالی دهاتو بجاری بطل آسیا بکر لکاغستان چون که امیده چی با قوتیه لکاغستان مدالی بینید انشاءالله انشاءالله سرکوتوبن که اکسیر و آنخاتو لنیا بخیر بین دوبار ازام کشتن پیروز بیم سپاس دکم سلام